وایە ئینسان لەشکرێ لە مەلایکە سەرپەرشتیە خۆشی ئاگای لێ نییە. له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه. عندك لە زانایانە فەرموون ئەم معقباتانە جیاوازن لە معقباتی بەیانیان و ئێواران کە داڵەزن، ئەمانە هەر یەکە و تایبەتە بە ئینسانێ. کۆمەڵێ مەلایکە لە پێشەوە لە دواوە لە تەنیشتەکانی پارێزن لە هەموو شتێ، يحفظونه من أمر الله، لە هەموو شتێ پارێزن ئەمری ئەڵڵا نەبێ، قەدەری ئەڵڵا نەبێ. وەی کابرا ئەڵێ ئەو هەموو فیشەکەیان پێوە نا نەمرد، مەلایکان پاراستویانە تا قەدەرەکەی خۆی بێ بمرێ. هەر ئینسانی ئاگ لەشکری لەگەڵا. جاری وا هەیە لە حاڵەتێکا تۆ شتێکە پێڵەن من خۆم بەسەرم هاتووە، ینی ئەوت یەکێ پێیوتم بڕۆرە ئەو لاوە ئەو شتە بێنە، کە چوومە لاوە سێرم کرد لا دیوارە ڕووخا لە پاڵ لە هەبوومایە بەسەرم ناکەوە. ئەوە پاراستنی تۆیە باشە لەلایەن ئەو معقیباتانەوە تا قەدەرەکەی خۆ بۆ دیە، کە قەدەرەکەی خۆت بۆت ها ئەنجا تیاچ. وێ بەڵێ هەموو شتێ مەلایکە هەیە سەرپەرشتیکە. جایتر هەیانە بە تەدبیری کەونی، هەشیانە بە تەدبیری شەرعی. تەدبیری کەونی و شەرعی باسمان کردووە. کەونیەوەیە کە ئەتپارێزێ لە قەدەرەکەی خۆت و تووشی قەدەرەکەی خۆتە بی. شەرعیەوەیە کە رسول الله صلی الله علیه وسلم باسی کردووە کردارەکانێ لێی کۆبنەوە، ئەینووسن، بڵندیەکەنەوە، دوعات بۆکەن، ئەوانە ئەچێتە لایەنە شەرعیەکەیەوە.